بۆ کەمکردنەوەی مەترسەکانی چەکدارانی داعش لە ناوچەکانی حەمرین و بەیات و پەڵکانە و غەڕا. سوپای عراق ئۆپەراسیۆنێکی فراوانی ئەنجامدا، چونکە چەکدارانی داعش سوودیان لە بۆشایی ئەمنی نێوان پێشمەرگە و سوپای عێراق دەبینی بۆ پەلاماری ناوچەکە. هەر بۆیە سوپای عێراق بە هەماهەنگی لەگەڵ پێشمەرگە هاتووەتە سنووری ناحیەی جەبارە و ڕێگای کفری دووس خورمات، و ئەم ناوچەیە هەتا چاو بڕکات ناوچەیەکی فراوانە، و هاتنی هێزی سوپای عێراق بۆ سەر مۆڵگەکانی داعشە و هیچ گرفتی بۆ هاوڵاتیان دروست نەکردووە، بەڵکو بووەتە مایەی پاراستنی زیاتری ڕێگای گشتی نێوان کفری و خورمات، و هەروەها پاراستنی ناوچەی پەڵکانە و غەڕە و ناوچەی بەیات لە سنووری ناحیەی جەبارە لە پارێزگای دیالا. ئەم متانادەین لەناو جەرگەی سەیتەرەکان، لەناو جەرگەی بازگەکان خۆتان ئەیبینن کە هیچ گۆڕانکاریەک نەبوو. ئەوانش کە لە میدیاکانەوە باسکراوە هیچی بەو شێوەیە نەبوو ئەوەی کە ئێستا ئەیبینن، ئەمە حەقیقەتە. بەنسبەت سوپای عێراقەوە ئەویش لە دوو بڕگە پێکات، و یەکیان ئەوەیە کە چێوماڵێکی سەرتاسەری لەم ناوچەیە کراوە، یعنی لە دووسەوە هەتاکو لە بەتایبەتی لە قاتەعی دیالا کە بە قیادەی عملیاتی دیالا بەناوبانگە، ئەوان سێ سنووری سێ عملیاتی سێ محافظە هاتوون ئی دیالا، ئی تکریتی کەرکوو کێزێکی ئاوەشانێناوە فرقەی نۆژ دوو لیوە لە فرقەی نۆی ئالی. لە ماوەی ئەم چەند ڕۆژە هێزێکیش هاتووە بۆ ئەوەی کە ئێمە ئیتفاقمان هەبووە کە ئەم شوێنانە پڕ بکەینەوە. لەم کاتە دانیشتن کراوە بۆ ئەم شوێنانش کە پڕ بکرێتەوە. لە ماوەی ئەو دوو ڕۆژە بە چەند دانیشتنێک و لە دانیشتنەکانی ڕابردووشە تێگەشتنمان لە ماوەی ئەو دوو ساڵی ڕابردووە هەبووە لەگەڵ یەکتری. بازگەی کاریز کە لەلایەن پۆلیسی کفریەوە سەرپەرشتی دەکرێت ئەرکەکانی بە شێوەیەکی ئاسایی بڕێوە دەبات، بەڵام ئەوەی لە ئێستادا بووەتە مای نیگەرانی دەستگا ئەمنیەکانی سنوورەکە دوور لە ڕاستی و بەمبەستی شکاندنی ڕۆڵی پێشمەرگە و دەستگا ئەمنیەکان. کۆمەڵێک سایت و پەیج و ئەکاونت گرتەیەکی ڤیدۆییان لە تۆڕی کۆمەڵایەتی بڵاو کردووەتەوە لەوەی ئاڵای عێراق لە بازگەی کاریز هەڵکراوە، بەڵام پۆلیس و فەرماندەکانی پێشمەرگە هەموو ئەم هەواڵانە ڕەت دەکەنەوە. هەروەها ڕای دەگێنن کەوە پێشمەرگە و پۆلیس سەرپەرشتی سنوورەکە دەکات و ناوچەکەیش زۆر ئارامە. ئێمە وەکو بەشی پۆلیسی کفری لە زاڵگەی کارێزین هیچ هێزێکی بیانو ناتوە ئاڵای عێراقی لەسەر بیناکانی ئێمە هەڵدا و هیچ کێشێکی ڕووی نەداوە، بەڵام هێزێکی بیانو لە دیالەوە هاتنونە تەقریبەن 2 کیلۆمەتر دووری ئێمە ڕێبایان دروست کردووە و بەرامبەر هێزی پێشمەرگە ڕێبای دروست کردووە و هیچ کێشەیەکیش نییە. ئەوەی لە ئێستادا بەلای هاوڵاتیان و دەستگا ئەمنیەکانی پێشمەرگە و پۆلیسەوە گرنگە هاتنی ئەو هێزانە بووەتە مایەی پاراستنی زیاتری ناوچەکە و ڕێگای گشتی کفری خورمات، و هەروەها کەمکردنەوەی جموجۆڵی چەکدارانی داعش لە سنوورەکە. ئێرە بازگەی کاریزە بە دووری 3 کیلۆمەتر دەکەوێتە دەروازەی کفری. سوپای عێراق و هێزە ئەمنیەکان بە هاوبەشی لەگەڵ پێشمەرگە ماوەی چەند ڕۆژێک لەمەوەبەر ئۆپەراسیۆنێک و کێوماڵێکیان بۆ ناوچەکانی پەڵکانە و غەڕە و بەیات و حەمرین دەست پێکرد بۆ ڕاودوونانی چەکدارانی داعش. بەڵام لە ئێستادا دوای بڵاوبوونەوەی گرتەیەکی ڤیدۆیی لەوەی سوپای عێراق هات بێت لەم بازگەیە ئاڵای عێراقی هەڵگرت بێت، بەڵام پێشمەرگە و پۆلیس هەموو ئەو هەواڵانە ڕەت دەکەنەوە لەوەی هیچ هێزێک نەهاتۆتە ئەم ناوچەیە ئاڵای عێراق یاخود ئاڵایەتر هەڵبکا، بەڵکو ئاڵای کوردستان و پێشمەرگە و پۆلیسی هەرێمی کوردستان ناوچەکە دەپارێزێت. حەیدەر ئەحمەد، کەناڵی گەلی کوردستان، کاریز.